شێرپەنجەی مەمک، زاراوەیەکی تۆقێنەر، چارەسەرێکی ئاسان ئەگەر لە قۆناغێکی زووە هەستی پێ بکرێت. شێرپەنجەی مەمک ناوێکی تۆقێنەر بەڵام چارەسەرێکی ئاسان. بەهۆی پێشکەوتنی زانستی پزیشکی لەم سەردەمە و هەروەها بەهێزی ئیرادە و توانای مرۆڤ پێکەوە دەتوانن شێرپەنجەی مەمک لاواز بکەن یاخود بنەبڕی بکەن. شێرپەنجەی مەمک ناوێکی تۆقێنەر چارەسەرێکی ئاسان. بۆ ئەو خانمانەی کە دووچاری شێرپەنجەی مەمک بوونەتەوە بێ هیوا مەبن لە دووگیان بوون چونکە دوای تەواوکردنی چارەسەرەکانیان چانسی دووگیان بوونیان هەیە و دووگیان بوونەکانیشیان نابێتە هۆی سەرهەڵدانەوەی شێرپەنجەکەیان. شێرپەنجەی مەمک ناوێکی تۆقێنەر بەڵام ئیشەڵا چارەسەرێکی ئاسان. لەم جەنگەدا دژی شێرپەنجە چیتر تۆ تەنیا نیت، بێ هیوا مەبە.